کۆمەڵی ئیسلامی کوردستان وەک پارتێکی سیاسی ئیسلامی بە هەڵوێستەکانی پێگە و قورساییەکی دیاری لە هاوکێشەی سیاسی هەرێمی کوردستاندا هەیە و بستێک خاکی ئەم کوردستانە نییە کە لە کادر و ئەندامی دڵسۆز و خزمەتەکانی ئەم حیزبە بێبەش بێت. هەر لە سەرەتای ڕاگەیاندنیەوە تا ئێستا کۆمەڵی ئیسلامیی هەوراز و نشێوی زۆری بەخۆیەوە بینیوە و زۆر بوون ئەوانەی کە خەونی خراپیان پێوە دیتووە و درەنگ یا زوو چاوەڕێی هەواڵی کۆتاییهاتنی ئەم کاروانەیان کردووە، بەڵام کۆمەڵی ئیسلامی پشتبەستوو بە خوای گەورە، پاشان بە حەکیمیی سەرکردایەتی و دڵسۆزی ئەندام و کادرانی، بەردەوام ئەو خەونانەیان کردووە بە سەراب و ڕۆژ بە ڕۆژ ئەم حیزبە لە فراوانبووندایە و ئاسۆی سەرکەوتنەکانی ڕوو لە هەڵکشانە. سەرکەوتنی کۆمەڵی ئیسلامی لە دوایین هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەو هێزانەی سەغڵەت کردووە کە لە نەگۆڕی و پابەندی کۆمەڵی ئیسلامی بە مەبدەئەکانی دەترسن و لە ڕێگەی ماڵپەڕ و پەیجە سێبەر و سیخوڕیەکانیانەوە دەنگۆی ناڕاست بڵاودەکەنەوە و خەونی خراپ بەم حیزبەوە دەبینن. ئەگەر بە مێژوودا بچینەوە زۆر قۆناغ دەبینین کە نەیاران دڵ لە مشت و چاولەڕێ چاوەڕوانی شکستهێنانی کۆمەڵی ئیسلامی بوون و گرەویان لەسەر نەمان و کۆتایی پێهاتنی کردووە، بەڵام بە ویستی خوای گەورە و دواتر ڕاستگۆیی و حەکیمی سەرکردەکان و لێبڕاوی ئەندامان و کادران ڕێک پێچەوانەکەی دەرچووە و کۆمەڵ نەک تەنها ئەو ئاستەنگانەی تێپەڕاندووە بەڵکو کردویەتی بە دەرفەتی تێکەڵبوون بە جەماوەر و پەیامی حوکمڕانی ڕەشید و پەروەردەی دروست و دادگەری بە هاوڵاتیان گەیاندووە. بەوەش لە ڕابردووی پێشکەوتووتر بووە و جارێکی تر ناحەزانی لە چاوەڕوانییەکی بێ ئەنجام هێشتووەتەوە. سەرەڕای تەزویر و ساختەکاری زۆربەی هێزەکان، بەڵام کۆمەڵی ئیسلامی کوردستان توانی لە هەڵبژاردنەکانی 30 ئەیلولی ئەمساڵ تاکە هێز بێت کە بە حەقی خۆی و پشت ئەستوور بە خوای گەورە و شەونخونی و دڵسۆزی سەرکردایەتی و جەماوەرەکەی سەرکەوتن بەدەست بهێنێت و ڕێژەی کورسیەکانی بەرز بکاتەوە و بەرهەمی هەڵوێست و نەخێرەکانی لە بەرامبەر زوڵم و ستەم و تاکڕەوی و خزمەتەکانی بە خەڵک و لە بەرەی شەقام بوونی بچنێتەوە. خوا زەوی داناوە بۆ خەڵک، نەیفەرمووە بۆ حیزبێک و تاقمێک و عەشرەتێک و نەتەوەیەک، بۆ خەڵک. بەم هۆیەشەوە لە ئێستادا بە ئامانجی وەستاندن و لەمپەر خستنە بەردەم هەڵوێستە سیاسیەکانی ئەو کەناڵ و دەزگا و ماڵپەڕانەی کە بە پارە و قوتی هاوڵاتیان و لەسەر گیرفانی خەڵکی ڕەش و ڕووتی ئەم هەرێمە کراونەتەوە، هەواڵی ناڕاست و بێسەروبەر و بێسەرچاوە لەسەر کۆمەڵی ئیسلامی بڵاو دەکەنەوە و وەک هەمیشە نوقڵانەی خراپی بۆ دەبەخشنەوە، چون دڵنیان سەرکەوتنی کۆمەڵی ئیسلامی لە هەڵبژاردنەکان لە سەرکەوتنە ساختەکانی خۆیان ناچێت و بە دەنگی ڕاستەقینەی هاوڵاتیانی زیندووی ئەم هەرێمە کورسیەکانی بەدەست هێناوە. ئەوانەی کە بەردەوام خەونی خراپ بە کۆمەڵی ئیسلامیەوە دەبینن و فاڵی بۆ دەگرنەوە، نازانن ئەندام و کادرانی ئەم حیزبە وا پەروەردە کراون، نە فشار و تۆقاندن دەیانترسێنێت و نە تەماحی ماڵی دنیا و پلە و پۆست دەیانخلیسکێنێت. مێژوو سەلماندوویەتی هەرکات نەیاران هیوای لاوازبوون و شکستی کۆمەڵی ئیسلامیان هەبووبێت، ئەندامانی دڵسۆزی و لەخۆبردنی زیاتریان بۆ کۆمەڵ بەخەرج داوە. لەبەر ئەوەی هەموو ئەندامان ئەم حیزبە بە موڵکی خۆیان دەزانن و تاک بە تاکیان باج و قوربانی جۆراوجۆریان لە پێناودا داوە و هەمیشە بەرژەوەندی کۆمەڵی ئیسلامیان لە بەرژەوەندی شەخسی خۆیان بە گەورەتر زانیوە و ئامانجی هەرە بەرزیان بووە. ماوەتەوە بەو کەسانەی کە خەونی خراپ بە کۆمەڵی ئیسلامیەوە دەبینن بڵێین ئەو گۆڕەی ئێوە شیوەنی لەسەر دەکەن هیچ مردوویەکی تیا نییە.